سلطة لي فرخواز خوشويسكن واني امروزان اسمان باس لروكة خانة كان دكين او خانة يكي روكة خانة روك تي تي دايا ديارة هر خانة كومالك اندامات كتابت بخوي هيا كبيوي دانا سرد بزاني خانة روك تي تي دايا ديواري خانة سيري وانا كيب كين خانة روك تن ديا كروي كي گرنگي هيا آنش ديواري خانة فاکیول گوره پلاسی دکانن لیر دا یکم دیا کرو دیواری خانه وگ دبین او دیواری خانه که بوسی بکاری دهنه با پرستنی خوی که دیواری که زور پتو وال رو کرکات پرز را به فاکیول گوره لیر دا او فاکیول چی گوره ها لانداموز که که اندی که زور گوره ترا که خانه که لیر دا دواتر بس لفرمانکانی وکیل دکین پلاسیدکانی تیدایا که پلاسیدکان لیره دا لخانه روکه که دا وای کردو بخویان بتوانن خوراک خویان پیدا بکن دیواری خانه سلوال یکم دیاکروی روکه خانه کن دیواری خانه یا روکه خانه کن به دیواری که رق دا پاش راون که دکیویت دروی پرده خانه و که هرمتی دا دار با پاپ پشتی و پرستنی سری کن او دیواری که خانه یا لیره دا که چی دا پاشی و دیاکروی که گرنگ روکه خانه کن که لدوای چی و هاتو لدوای پرده خانه و رق دیواری خانه هاتو که چی دا که یارمتی دا دار با پاپ پشتی و پرستنی دیواری خانه لطی پیکده بزن دیواری خانه لطی پیکاتو پیکاتکه چیه واده توانه او روک خانه نمان بوم پارزه دیواری خانه زنجیره دریجی سیلیلیوزی تیده اما لبندکانی رابردو دا زنی من که زنجیره دریجی سیلیلیوز لطی پیکده لیه گرتنی هزاره ها گردی کربوهیدراتی کن و حتی شکر کن پیکه و کوبونه تا و سیلیوزی هم پیکه نا که سیلیوز یکی که لعایت کربونی کن سیلیوز لگل کربوهیدراتی کنی دی که هنده کربوهیدراتی دی که هیا گرد سیلیوزی نیا لگل آن دی که کوده بیتا و هنده پروتین دی کش پیکه و کوده بنا و لدیواری خانه دکن طوا و رقو بهز بیت سری کن لیره دا او پیکتینه لیره دا او پروتینی که کلا دا چویتا و لیره دا همیسیلیوز و اتا لیره دا سیلیوز مایکروفایبر لکانا که هر همو یعن پیک اوکو بونه تو پتویو به هزی هم بخشی و با دیواری خانه روک چی ری با تپر بونی گرده کنده داد؟ او کنانه لدیواری خانه دن ری با تپر بونو حتنه دروی گرده کنو گردن آیانی کن دادن سیری که چم کنه اگل دیواری خانه ده هیا که ویلی دکا لیر آنه او کنانن که ویدکا که هنده گرده پرنو هنده گردیش بتنه جوره و جوره کنی دیواری خانه دیواری سرطایی من هیا دیواری دومی من هیا پرایمری سلول من هیا و سیکندری سلول من هیا سیری کن او اگر بیتو او دو خانن به که نوساون دوخانه زیرانی یکترین لیره دا او دوخانه نه اگر سیری کن لیره باشه یک لنوانیان دا او باشه یک قوایی توخه که لیرهش دیواری چمان بود روز و دیواری سرطایی که پرایمر سلولی پیدا گوتره و دیواری دومیش منه که سکندری سلولی پیدا گوتره دیواری سرطایی و تا پرایمری سلول راستوخو لکاتی پیکاتینی خانه دا لدروی پرده خانه دا دروز دا به لوکاتی که خانه که من دست بدا بش بونده که رک که پرده خانه دروز دا به راستوخو لوکات دا سیلیوزو هندگ لپروتین کن و هندگ لکربوهیدریت کنی دی که لدروی پرده خانه دا شتیک دروز دا کن بنای دیواری سرطایی و پاشان لکاتی گشه خانه دا به درجه دیواری خانه سلیلیوز و گردی دی که بوسیاد دکره لیره دا چی پیشان دا او دیواری خانه سرطایی کمانه بزنین دیواری دومی و تا سکندری سلول کچونه او دیوار دارین و بهیزه او دیواری که همانه دارین و بهیزه
بۆیە کاتێک ئەو دیوارە دروست دەبێت گەشەی خانەکە دەوەستێت. زۆر جار هەیە لەوانەیە داری گەورەمان بینی بێ توێژەڵێک لە دەرەوەیدا دروست ببێ ئەو خانانن کە مردوون و دیوارێکی مردوویان بێ و دروست بووە کە دیواری دووەمیان هەیە. خانە ڕێک لەوێدا خانەکە مردووە و پارچە پارچە بووە، بۆیە دەیبینین کە زۆر زار لەوانەیە بەدەست خۆمان دیواری ئەو دارەمان لێ کرد بێتەوە. ئەوەش سێکەندەری سێڵۆڵە کە پرایمەر سەلۆڵ سەکەندەر سەلۆڵەکە دوای یەکتری دێن ڤاکیۆڵەکان. دووەم جیاکەرەوەی هاوبەشە لە نێوان ڕووەکە خانەکاندا کە هەندێک لە ئەنزیمەکان و پاشەڕۆی زیندە چالاکیان تێدا کۆ دەکرێتەوە. ڤاکیۆڵەکان ئەوە چیە؟ ئەندامۆچکەیەکی گەورەیە لە ناو خانەکەدایە کە چی تێدایە؟ ئەنزیمەکان و پاشەڕۆی زیندە چالاکیان تێدا کۆ دەکرێتەوە. ڤاکیۆڵەکان، قەبارە ڤاکیۆڵەکان زۆر گەورەیە. هەندێک ڤاکیۆڵ سەد ئەنەوەتی قەبارەی خانەکە پێکدەهێنن و پاڵ دەنێن بە هەموو ئەندامۆچکەکانی دیکە و بەرەو پەردەی خانە. هێندە گەورەیە لەناو خانەکەدا پاڵ دەنێن بە ئەندامۆچکەکانی دیکەەوە. سەد ئەنەوەتی قەبارەی خانەکە پێکدەهێنێ، هێندە گەورەیە. لەبەر ئەوەی بەشێک لە مادەکانی ناو ڤاکیۆڵەکان ژەهرن، بۆ دەبێت لەگەڵ بەشەکانی دیکەی ناو خانە جیاکراوە بن. سەیرکردنەوە ڤاکیۆڵەکە کە قەبارەیەکی گەورەی هەیە و پاڵی بە ئەندامۆچەکانی دیکەەوە ناوە بۆ پەردەی خانە. تەنها ڕووەکە خانەکان ڤاکیۆڵیان هەیە. چمانەیە هەندێک خانەی ناوەکیشمان هەیە ئەوانیش بە هەمان شێوە ڤاکیۆڵیان هەیە، بەڵام زۆر زۆر بچووکن. پلاستیدەکان، پلاستیدەکان جیاکەرەوەی سێمن لە ناوخانەی ڕۆکدا. پلاستیدەکان ئەندامۆچکەن بە پەردەی دووتوێدا پۆشراون وەک مایتۆکۆندریا و ناوک. سەیرکەین لێرەدا چەند پلاستیدێکی سەوزمان هەیە، هەر ئەوانی ژوالە ڕووەکەکان دەکەن کە ناو بنرێن بە خۆژێنەکان. پلاستیدەکان چیان تێدایە؟ ناوکە ترشی دی ئێن ئێیان تێدایە، واتە DNA-یان لە شوێدا لەناو پلاستیدەکان. هەندێک لە پلاستیدەکان نیشاستە یان چەوری کۆدەکەنەوە. هەندێک ڕۆشنایی بینراو دەمژن بە بۆیەکان ناو دەبرێن ببورن. سەیرکەن و ئەوە لەکەم ڤاکیۆڵەکان چەیە پلاستیدەکان هەن کە ئەوە پلاستیدەکانن کە DNA-یان تێدایە و نیشاستە و چەوری هەندێکیان کۆدەکەنەوە، هەندێکشیان تیشکی خۆر دەمژن بۆ بۆیەکان ناو دەبرێن. سەوزە پلاستیدەکان کلۆرۆپلاست، ئەم جۆرە بڵاوترین جۆری پلاستیدەکانە. ئەو ئەندامۆچکەی ناو ڕووەکە خانەکانە کە تیشکە وزەی خۆری تێدا دەگۆڕدرێت بۆ کیمیکە وزە. لێردا تیشکی خۆر ڕێک دەگۆڕدرێت بۆ چی؟ بۆ کیمیکە وزە. لە ئاوێتە ئەندامیەکاندا ئەم کردارە لە سایلۆکۆیدەکاندا کە لە کرداری ڕۆشنپێکاتندا ڕوودەدات. لە کوێدا تیشکە وزە دەگۆڕێت بۆ کیمیکە وزە؟ لە سایلۆکۆیدەکاندا. ئەوەش لە کردارێکدا دەبێت کە پێی دەوترێت ڕۆشنپێکاتن. سەوزە پلاستیدەکان کلۆرۆپلاست، ئەم جۆرە بڵاوترین جۆری پلاستیدەکان لە هەر سەوزە پلاستیدێکدا سیستەمێک لە تورەکەی پەردەیی پانی تێدا پێیان دەگرێت سایلۆکۆیدەکان. لێرەدا لە ناو ئەو سەوزە پلاستیدانەدا سایلۆکۆیدەکان هەن کە بە شێوەی تورەکەی پەردەیی لەسەریە کەڵچنراون. خانەی ڕۆک ڤاکیۆڵەکان دیواری خانە و پلاستیدەکانی تێدایە. دیواری خانە یەکەم جیاکەرەوەی ڕووەکە خانەکانە کە دیواری خانەیە. ڕووەکە خانەکان بە دیوارێکی ڕەقدا پۆشراون کە دەکەوێتە دەرەوەی پەردەی خانە کە یارمەتی دەدا بۆ پاڵپشتی و پاراستنی. دیواری خانە زنجیرەی درێژی سلیلۆزی تێدایە کە سلیلۆز یەکێکە لە ئاوێتە کاربۆنیەکان. سلیلۆز لەگەڵ کاربۆهیدرێتەکانی دیکە و پرۆتین وە لە دیواری خانە دەکەن بە تەواوەتی ڕەق بێ. جۆرەکانی دیواری خانە دیواری سەرەتایی واتە پرایمەری سێڵۆڵ، دیواری دووەمی سێکەندەری سێڵۆڵ. ڤاکیۆڵەکان دووەم جیاکەرەوەی هاوبەشە لە نێوان
روکه خانه کند که هندگ لانزی مکان و پاش روی زنده تلاکی تدا کود کرد و پلاستیده کن زیا کروی سه من لخانه روک دا پلاستیده کن اندام وزکن بپرده که دوتوی دا پاشا و نوک مایتوکندریا و ناو